إن الحمد لله نحمده ونستعين به ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ارسله الله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كلام الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد لە جومعەی ڕابوردوودا بسوڵمانەکان باسی تەوحیدی ئولوهیمان کرد واتە تەوحیدی عیبادەت کردنمان بۆ زاتێک بێ کە اللەیە ئەوەیە ئینسانی موسڵمان أن يعتقد في قلبه اعتقادا جازما أن الله وحده هو المستحق للعبادة أي لا معبود بحق إلا الله وهو معنى لا إله إلا الله باسی تەوحیدی عیبادەتمان کرد شەرتەکانی عیبادەتمان کرد کەواتە هەمووی ئەوە ئەگرێتە خۆی کە کەلیمەی لا إله إلا الله یە و ئەلەم جمعەدا إن شاء الله باسی ڕوکنی لا إله إلا الله تان بۆ ئەکەم بە ئیزنی خوا لە پاشاندا باسی چەند شەرتێک لە شەرتەکانی لا إله إلا الله بە ئیزنی خوای گەورە و میهرەبان بۆیە پرسیارەکەن لە یەکێک کە تابعی تابعینە لە سەردەمی عومەری کوڕی عەبدولعەزیز ڕەحمەتی خوای لێ بێت ئەوش وەهەبی کوڕی مونەبیهە پێی ئەڵێن أليس لا إله إلا الله مفتاح الجنة قال بلى ولكن ما من مفتاح إلا له أسنان فإن جئت بمفتاح له أسنان فتح لك وإلا لم يفتح لك وتیان ئەی وەهەب ئێمە بیسومانە گوایە کلیلی قاپی بەهەشت لا إله إلا اللەیە فەرمووی بەڵێ هەموو کلیلێک چەند دگانێکی هەیە گەر کلیلی قاپیەک بێنی بەبێ دگان هەر کلیلەکەی تیا سوڕدە و بۆت ناکرێتەوە فەرمووی بەڵێ کلیلی بەهەشت لا إله إلا اللە یە بەڵام ئەو کلیلەی بەهەشت ئەو لا إله إلا اللە یە چەند دگانێکی هەیە ئەبێ ئینسانی موسڵمان ئاگەداری ئەو دگانانە بێت ئاگەداری ئەو مەرجانە بێت و ئیلا قاپی بەهەشتمان بۆ ناکرێتەوە چونکە باسمان کرد کەلیمەی لا الە الا اللە خوای گەورە و میهرەبان هەرچی پێغەمبەران هەیە کە ماقولترینی مەخلوقاتن لەسەر ئەرض خوای گەورە بەهۆی ئەو کەلیمەوە ناردی حەوتەبەقەی ئەرز و ئاسمان لەبەر ئەو کەلیمەیە خوای گەورە دروستی کرد جەهەنم و بەهەشت لەبەر خاتری ئەو کەلیمەیە کە لا الە الا اللە یە دروست کراوە ئێمەی مەخلوقات. وما خلقت الجن والإنس إلا ليعبدون بۆ عیبادەت. بەڵێ براکانم ئایا هەموو کەسێ لە دنیا بڵێ لا إله إلا الله ئەو لا إله إلا الله یە فریای ئەکەوێ لە دنیا و لە قیامەت؟ لە وڵامدا نەخێر وا نییە. هەر کەسێ بەس بە زبان بڵێ لا الە الا اللە ئەو دگانانە نەگرێتە خۆیەوە یا لە دڵی شتێکی تر هەبێ موخالەفەی لا الە الا اللە بێت نەخێر هەموو کەسێ ئەو کەلیمەیە بڵێ ڕزگاری نابێ لە دنیا و لە قیامەت. کەواتە خوای گەورە و میهرەبان سوڕەتێک لە سوڕەتی قورئاندا ناوی مونافقینە، المنافقین، سوڕەتی دووڕووەکان، بۆیە مونافقەکان والعیاذ باللە ئەهاتن بۆ نوێژی جەماعەت، ئەچوون بۆ غەزا لەگەڵ پێغەمبەرا صلی اللە علیه وسلم بەدەم ئەیان وت لا اله الا اللە محمد رسول اللە بەڵام خوای گەورە و میهرەبانە فەرمێت ان المنافقین فی الدرک الاسفل من النار منافقەکان لە خواری کافرەکانەوەتان چونکە بە زبان ئەڵێن ما ليس فی قلوبهم و زۆر هەیە لەم زەمانەش بەس بە زبان ئەلێ لا الە الا اللە ئەوەی لە دڵیاتا مخالفەی لا الە الا اللە یە بۆیە هەر بە وتنی لا الە الا اللە کافی نیە بۆیە زەیدی کوڕی ئەرقەم ئەفەرمێت کە ئیمامی بوخاری بۆمان ڕیوایەتەکا لەگەڵ مام مابووم لەگەڵ عەبدوڵای کوڕی ئوبەی بن سەلول کە ڕەئیسی مونافیقەکانە گوێم لێ بوو وتیان ئەگەر بگەڕێینەوە لە غەزوەی بەنو المصطلق ئێمەی ئەعیز ئێمەی باڵادەست ئێمەی بەتوانا ئەچین ئەو زەلیلانە بە زەلیلی دەریان ئەکەین لە مەدینە، مەبەستیان پێ پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم و سەحابەکان. نەکەن خێر بکەن، نەکەن دەستدرێژی یارمەتی ئەو کەسانە بدەن کە لە دەوری رسول اللەن، حتی ینفضوا، کاتێ دوورەوە کەوتن لێیان ئەو کاتە یارمەتیان بدەن. ئەفەرمێ گوێم لەمە بوو هاتم بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم بە مامەم وت، کاتێ بە پێغەمبەرم وت صلی اللە علیه وسلم ناردیە شوێن عەبدوڵای کوڕی ئوبەی بن سەلولە ڕەئیسی مونافقەکان لەگەڵ هاوڕێکانیا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی ئێوە واتان وتووە؟ وتیان واللهی وامان نەوتووە اتخذوا أيمانهم جنة سوێند خواردنەکانیان ئەکرد بە ویقایەیەک بۆ ئەوەی پارێزراو بن خۆیان و ماڵیان لەبەردەم رسول اللە صلی اللە علیه وسلم اتخذوا ایمانهم جنە فصدوا عن سبیل اللە انهم ساء ما كانوا یعملون کاتێ ئەمەی وت ئەفەرمێ زەید زۆر دڵم گران بوو من خۆم گوێم لێی بوو پێغەمبەری خوا ئەوانی بەڕاست خستەوە و منی خستە درۆوە چونکە سوێنیان خوارد. ئەفەرمێت چەند ڕۆژێکی پێچوو سوڕەتی مونافقین دابەزی، خوای گەورە ئەفەرمێت هم الذین یقولون لئن رجعنا الی المدینة لیخرجن الاعز منها الاذل ولله العزة ولرسوله وللمؤمنین ولکن المنافقین لا یفقهون. بەڵێ کاتێ ئەو ئایەتانە دابەزی ئەمجا بانگی زەیدی کرد فەرمووی بەڵێ تۆ ڕاستت کرد و ئەوان درۆیان کرد بۆیە منافقەکان کاتێ ئەهاتنە لای پێغەمبەر صلی الله علیه وسلم خوای گەورە ئەفەرمێت اذا جاءك المنافقون قالوا نشهد انك لرسول الله سوێن ئەخۆین بەخوا کە تۆ رسول اللهی خدا ئەفەرمێ والله يعلم انك لرسوله واللە یشهد ان المنافقین لکاذبون خودای گەورە ئەزانێ تۆ ڕەسولی خوای بەڵام خودای گەورە شایەتی ئەدا کە دووڕووەکان درۆ ئەکەن هەر بە زبانیان ئەڵێن کەواتە با ئێمە نەچینە سیفاتی مونافقینەوە نەچینە سیفاتی دووڕووەکانەوە بەس بە زبانمان بڵێین لا اله الا الله لا اله الا الله داوای چیمان لێکە ئێمە بە عەکسەوە ئەوە سیفاتی مونافقینە. بۆیە برا بەڕێزەکانم حوزەیفەی کوڕی یەمان ئەفەرمێت باسی مونافق ئەکا ئەفەرمێت الذی یصف الاسلام ولا یعمل به ئەوەیە باسی ئیسلامت بۆ کا کاکە ئێمەش لەگەڵ ئێوەین و ئێمەش موسڵمانین و بەڵام کردەوەی پێ ناکا کردەوەی پێ ناکا. بەڵام لەم ڕۆژەدا مونافیق شەڕترە لەو ڕۆژە. ئەلەو ڕۆژە نیفاقەکانیان ئەشاردەوە، بەڵام لەم ڕۆژە نیفاق بە ئاشکرایە. موسڵمان ئەبێ ئاگەدار بێت مونافیق دووڕوو زۆر خەتەرە. با دووڕوو نەبین. هەر بە زمانمان یقولون بألسنتهم ما لیس فی قلوبهم. خودا ئاگای لە دڵمان هەیە. بۆیە براکانم ئەم شەرتانە ئەخەمە بەر دەست ئێوەی بەڕێز بۆ ئەوەی لە قیامەت کاتێ پرسیارتان لێ کرا بزانن چیە. شەرتی یەکەم، مەرجی یەکەم کە لا الە الا اللە داوامان لێ ئەکا ئەوەیە کە عولەما هەشت شەرتیان داناوە، شەرتی یەکەم ئەوەیە ئەگەر هەر کەسێ ئەو شەرتانە جێبەجێ بکا وەڵاهی ڕزگاری ئەبێ لە دنیا و لە قیامەت بە کەیفی خۆی کلیلی بەهەشت قاپیەکە ئەکاتەوە ئەڕاتە ژوورەوە بە ئیزنی خوا. شەرتی یەکەم العلم بمعناها ئەبێ زانستیت هەبێ زانیاریت هەبێ عیلمت هەبێ بە مەعنای لا الە الا اللە. بۆیە خوای گەورەو میهرەبان لە قورئاندا لە سوڕەتی محمدا صلی اللە علیه وسلم ئەفەرموێت خوای گەورە فاعلم انه لا اله الا اللە واستغفر لذنبک وللمؤمنین والمؤمنات واللە یعلم متقلبکم ومثواکم خودای گەورە ئەفەرموێت بزانە ئەی محمد صلی اللە علیه وسلم ئەی ئومەتی محمد بزانن مەعنای لا الە الا اللە یەعنی چی لە پاشاندا داوای لێخۆشبوون لە خۆت بکە و لە ئیمانداران بۆ نێر و مێیان خوای گەورە ئاگای لێتانە چۆن هەڵاودیو ئەبن و بە شەو و بە ڕۆژ چی ئەکەن و چی ناکەن کەواتە وەکو ئیمامی بوخاری ڕەحمەتی خوای لێ بێت بابێکی داناوە ئەفەرمێت باب العلم قبل القول والعمل ئەبێ عیلمت هەبێ لە پاشاندا قسە بکەیت و کردەوە بکەیت، کەسێک کە عیلمی نەبێ ئەچێتە ناو گومڕایەکانەوە، ئەچێتە ناو ئەوانەوە کە خوا ئەفەرمێت ولا الضالین کە نەیانەزانی عیبادەت چیە و عیبادەتیان ئەکرد. بەڵێ براکانم ئەبێ عیلممان هەبێ بە مەعنای لا الە الا اللە ئەو کەلیمە گەورەیە. ئەو کەلیمەیەش پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە حەدیثێکدا ئەفەرمێت کە ئیمامی موسلیم ڕیوایەتێکە ئەفەرمێت من مات وهو يعلم أنه لا إله إلا الله دخل الجنة هەر کەسێ بمرێت بزانێ مەعنای لا إله إلا الله یەعنی چی ئەوە ئەچێتە بەهەشتەوە وهو يعلم أنه لا إله إلا الله بۆیە براکانم یەکەم شەرت ئەوەیە عیلممان هەبێ بە لا الە الا اللە زانیاریمان هەبێت بۆیە لا الە الا اللە دوو ڕوکنی هەیە ڕوکنی یەکەم لا الە یەعنی هیچ ئیلاهێک نییە بە حەق بیپەرستی کەس شایستەی ئەوە نییە بیپەرستی لە غەیری خوا ئەمە نەفیە لا الە الا اللە ئەمە ڕوکنی دووەمە کە ئیسباتیەکەی کە عیبادەت کردن تایبەتە بە خوای گەورە و میهرەبان نابێ بۆ کەسی تر سەرفی بکەی ئەوە ئەبێ بزانین مەعنای لا الە الا اللە یەعنی چی یەعنی لا معبود بحق الا اللە هیچ کەسێک نییە بە حەق بیپەرستی بۆیە کەلیمەی حەقی تێ ئەکەین چونکە خودا ئەفەرمێ وان اللە هو الحق وان ما یدعون من دونه هو الباطل ئیلاه هەیە ئەپەرسترێ ئێستاکە شەخس هەیە سوجدەی بۆ ئەبرێت قەبر هەیە ڕکوعی بۆ ئەبرێت بەڵێ ئینسانی وا هەیە هەوا و ئارەزووەکەی خۆی ئەکا بە ئیلاه ئەفەرەئەیتە الذی اتخذ الهه هواه کەسی وا هەیە عەبدی پارەیە تعس عبد الدینار عەبدی دینارە بانگ ئەکرێ حی علی الصلاة و حی علی الفلاح ئەو گوێ بە حی علی الصلاة و حی علی الفلاح نادا خۆشەویستی ماڵەکەی زیاتر تجارەتەکەی زیاتر کەواتە ئەمەی زاڵ کرد بە بان لا اله الا اللە یە عەبدی دینارە عەبدی تیجارەتە بۆیە هەوڵ دەین مەعنای لا الە الا اللە ئەوانەی کە ئەپەرسترێ لە غەیری خوا ئیلاهن بەڵام ئیلاهێکی باتڵن وان اللە هو الحق وان ما یدعون من دونه وە ئەوانە کە هاواری پێ ئەکەن لە غەیری خوا هو الباطل ئەوانە باتڵن بۆیە نەفی و ئیسباتە لا الە یەعنی ومن یکفر بالطاغوت طاغوتش ئەوەیە کەسێک. بانگەوازی خەڵکی بکا بلێ وەرن بمپەرستن و ڕازی بێت. ومن یکفر بالطاغوت یعنی لا اله ویؤمن باللە یعنی الا اللە. ئاگامان لەو نەفی و ئیسباتە هەبێت کەس نییە شایستەی ئەوە بێ کە هاواری پێ بکەی، کەس نییە شایستەی ئەوە بێ کە حەیوانی بۆ سەربڕی، کەس نییە شایستەی ئەوە بێ کە سوێنی پێ بخۆی الا اللە. کەواتە ئەبێ عیلممان هەبێت و ئەو کەسانەی کە بە زبان ئەڵێن لا الە الا اللە هاوارەکەنە غەیری خوا ئەوە جاهیلە بە لا الە الا اللە. ئەو کەسانەی بە زبان ئەلێن لا الە الا اللە ئەڕۆن تەوافەکەن بە دەور قەبرا ئەوە جاهیلە بە لا الە الا اللە کە حەیوان سەر ئەبڕێ بۆ غەیری خوا ئەوە جاهیلە بە لا الە الا اللە پێویستە لەسەرمان مەعنای لا الە الا اللە بزانین ئەم شەرتانەی تیا نەبێت وەکو کلیلێکی بێ دگان وایە قاپیەکەمان بۆ ناکرێتەوە. شەرتی یەکەم براکانم ئەوەیە عیلممان هەبێت بە مەعنای لا الە الا اللە واجبە لەسەر ئێمەی موسڵمان ئەو عیلمەمان هەبێت. شەرتی دووەم لە کەلیمەی لا الە الا اللە برا بەڕێزەکانم الیقین المنافی للشک کاتی ئەم کەلیمە ئەڵێین ئەبێ یەقینمان هەبێت. ئەبێ جێی دڵمان جێی ئەوە نەبێت جێی شک و گومان بێت بەرامبەر بەم کەلیمەیە یا ئەم کەلیمە داوای چیمان لێ ئەکا ئەبێ یەقینمان هەبێت خوای گەورە میهرەبان باسی قیامەتمان بۆ ئەکات باسی ناو قەبرمان بۆ ئەکات ئەبێ یەقینمان هەبێت چونکە اللە ئەمری پێمان کردووە نابێ شکمان هەبێت تو بڵێی لە ناو قەبر ئەوە هەبێت تو بڵێی ئێمە زنۆ ببین تو بڵێی مەلائیکە هەبێت وە گینا ئەچینە مل کوفرە ئەبێ یەقینمان هەبێت بۆیە خوای گەورە میهرەبان وەسفی ئیمانداران ئەکا بە یەقین خوای گەورە میهرەبان لە سورەتی حجوراتدا ئەفەرمێت إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا أي لم يشكوا گومانیان بۆ نابێت لە ئیمانەکەیاندا بۆ خوا و بۆ پێغەمبەری خوا و بۆ ڕۆژی دوایی، ثم لم یرتابوا وجاهدوا باموالهم وانفسهم فی سبیل اللە اولئک هم الصادقون، خودای گەورە ئەفەرمێت ئەوانە ڕاستگۆن لە ئیمانەکانیان کە شک و گومانیان نییە، ئەی لم یشکوا ولم تزلزلوا، دڵیان یەقینیان هەیە کە زیندوو ئەبنەوە یەقینیان هەیە کە لەناو قەبر و قیامەت و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چی وتووە یەقینمان هەبێت شکمان نەبێت لەو کەلیمەیە چونکە لا اله الا الله خۆی داوای یەقینمان لێ ئەکا و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە حەدیثێکدا کە ئیمامی موسلیم ڕیوایەتێکە ئەفەرمێت ئەشهەد ئەن لا ئیلاهە ئیلا اللە وأنی رسول اللە لا یلقی اللە بهما عبد غیر شاک فیهما إلا دخل الجنة أشهد أن لا إله إلا الله وأنی رسول اللە هەر کەسێ ئەم وتەیە بڵێت لا یلقی اللە بهما، بەهۆی لا الە الا اللە و محمد رسول اللە کەسێک بمرێ و بگرێتە لیقای خوا بەو کەلیمەوە، بەڵام ئەو کەلیمەیە عەبدێک بێت کە غیر شاک کە شک و گومانی نەبێت لەو کەلیمەیە، فیهما لە لا الە الا اللە و محمد رسول اللە شک و گومانی نەبێت، الا دخل الجنە. ئەچیتە بەهەشتەوە بە ئیزنی خوا بۆیە خاڵی دووەم براکانم ئیماندار بین وەکو خوا وەسفمان ئەکا یەقینمان هەبێت بەڵام خوای گەورە و میهرەبان وەسفی مونافیقەکان ئەکا ئەفەرمێت مذبذبین بین ذلک لا الی هؤلاء ولا الی هؤلاء دڵیان دوودڵن نازانن بڕۆنە لای ئیماندارەکان یا نازانن بچنە لای کافرەکان مذبذبین بین ذلک بۆیە وارتابت قلوبهم فهم فی ریبهم یترددون دڵیان دوودڵن مونافیقەکان و دووڕووەکان لەناو دوودڵی خۆیان ئەتلێنەوە نازانن ئیمان بێنن نازانن کوفر بکەن ئاوا خەریک ماون بۆیە شکیان هەیە شکیان هەیە لە قیامەت و لە ڕۆژی دوایی و لە لە ناردنی پێغەمبەر صلی الله علیه وسلم بە حەق بۆیە ئاگادار بین ئێمەی موسڵمان شەرتی دووەم لە دوای عیلم یەقینمان هەبێت شک و گومان نەچێتە ناو دڵمانەوە. خاڵی سێیەم ئەوەیە ئەو لا الە الا اللە یە قەبوڵی بکەین. بۆیە ينبغي أن يكون لهذا العلم اليقيني أثره وذلك بقبول ما اقتضته هذه الكلمة. ئەم کەلیمە لا اله الا اللە داوای چیمان لێ ئەکا ئێمە ئەبێ قبوڵی بکەین. بۆیە خوای گەورە و میهرەبان لە قورئاندا ئەفەرمێت لە سوڕەتی فورقاندا کذبت قوم نوح المرسلین قومی نوح هەر نوح سەلامی خوای لەسەر بێ پێغەمبەر بوو بەڵام خودا ئەفەرمێ کاتیان نوحیان خستە درۆوە خودا ئەفەرمێت کذبت قوم نوح المرسلین هەموو پێغەمبەرەکانیان کردە درۆوە. کەسێک بڵێ هەموو پێغەمبەرەکان پێغەمبەری خوایە بەڵام شوعەیب پێغەمبەری خوا نییە ئەوە تۆ پێی کافر ئەبیت. با با بڵێی لا اله الا اللە محمد رسول اللە ئیمانت بە پێغەمبەرێک نەبێت ئیمانت بە یەک ئایەت نەبێت یەک ئایەت قبوڵ نەکەی یەک حەدیسی صحیحی پێغەمبەر صلی اللە علیه وسلم قبوڵی نەکەی پێی کافر ئەبیت. بۆیە لا الە الا اللە داوای ئەوەمان لێکا خوای گەورەو میهرەبان لە ئەمر و لە نەهی چی داوا کردووە لە ئێمە ئێمە قبوڵی بکەین ئێمە قبوڵی بکەین مونافاتی ئەوەی کەوا ڕەدی بدەینەوە ڕەدی نەدەینەوە بۆیە خوای گەورەو میهرەبان بە زبانمان ئەو کەلیمە قبوڵ بکەین و بیڵێین بە دڵمان لە دڵمانا بێت ئەو کەلیمەیە نەک وەکو دووڕووەکان کە لە دڵیانا نییە و لە ئەندە لە لاشمانا لە کردەوەکانمانە لا الە الا اللە داوای چیمان لێ ئەکات ئێمە جێبەجێی بکەین بۆیە خوای گەورەو میهرەبان ئەفەرمێت انما کان قول المؤمنین وتەی ئیمانداران ئەمە بوو اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم قسەی ئیمانداران بە تەواوەتی ئەمە بوو کاتێ بانگی ئیمانداران ئەکرێت وەرن بۆ لای خوا وەرن بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ ئەوەی حوکم بکات لە بەینتانا ان یقولوا سمعنا وأطعنا وأولئک هم المفلحون ئیمانداران قەولەکەیان ئەوە بوو کاکە وەرن بۆ لای خوا وەرن بۆ لای پێغەمبەری خوا با حوکمتان بکا قسەکەیان ئەوە بوو ئەیانوت سەمیعنا ئەوە گوێمان لێی بوو و ئەطعنا وە جێبەجێمانش کرد وە گوێڕایەلیمانش کرد خودا ئەفەرمێت وئولئک هم المفلحون ئەوانە ڕزگاریان ئەبێت لە دنیا و لە قیامەتا قبوڵی بکەین حوکمی خوا حوکمی پێغەمبەر صلی اللە علیه وسلم قبوڵ بکەین نەکو وەکو مونافقەکان ئەوەیە کە کاتێ خوای گەورە میهرەبان باسی ئەو درۆزنانە کە ئەفەرمێت انهم اذا كانوا انهم اذا كانوا قیل لهم ئەگەر لە دنیادا پێیان بوترێ بڵێن لا اله الا اللە یستکبرون تەکەبوریان ئەکرد نەیان ئەوت قبوڵیان نەئەکرد ویقولون ئەئینا لتارکو آلهتنا لشاعر مجنون ئێمە ئەم بتانەی ئێمە باوباپیرانمان ئەیپەرستن چەنای چەند ساڵە خۆمان و باوباپیرانمان وازی لێ بهێنین و عیبادەتی نەکەین بۆ شاعیرێکی شێت مەبەستیان بە پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم خودای گەورە و میهرەبان ڕەدیان ئەداتەوە ئەو درۆزنانە ئەفەرمێت بل جاء بالحق وصدق المرسلین نەخێر محمد هاتووە بەو قورئانە بە حەق هاتووە و پێغەمبەرانی پێش خۆی بە ڕاست خستەوە انکم لذائق العذاب الالیم ئێوەش ئەچنە شوێنێکەوە سزایەک ئەدرێن کە زۆر ئێش و ئازاری زۆرە بۆیە مونافیقەکان ئەوە حاڵیانە قەبوڵیان نەئەکرد بەڵام ئیمانداران ئەیانوت سمیعنا وأطعنا لا اله الا الله داوای چی دەکا بڵێ سمیعنا وأطعنا ئیخەمە سەر سەرم حوکمی خوا ئەخەمە سەر سەرم حوکمی پێغەمبەر صلی الله علیه وسلم نەکەی ڕەدی بدەیتەوە داواکەین لە خوای گەورە و میهرەبان کە لە گوناهەکانمان خۆش بێ و کە ئیسلاحی حاڵمان بکات کە بمانخاتە بەر شەفاعەتی رسول اللە صلی اللە علیه وسلم لە قیامەتا اقول ما سمعتم واستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه انه هو الغفور الرحيم. بسم الله الرحمن الرحيم وبه نستعين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد برا بەڕێزەکانم علممان هەبێ بە وشەی لا إله إلا الله ئەوە بێ کە عیلممان هەبێ بە مەعناکەی. و لە پاشاندا قەبوڵی بکەین و ڕەدی نەدەینەوە. بۆیە عولەمایان باسی شەرتی چوارەم ئەکەن ئەڵێن، الانقیاد، ئەوەیە ملکەچ بی بۆ خوای گەورەو میهرەبان، ملکەچ بی بەو کەلیمەیە بە لا الە الا اللە، بۆیە علی القائل ان یستسلم لها، تەسمیل بی، ملکەچ بی بە لا الە الا اللە، داوای چی لێت کرد تۆ جێ بەجێ ئەنجامی بدەی و ملکەچ بی و بەبێ ئەملاو ئەولا. بۆیە خوای گەورە و میهرەبان ئەفەرمێ لە قورئاندا، وأنیبوا الی ربکم، بگەڕێنەوە بۆ لای خوای گەورە و میهرەبان تەوبە بکەن، وأسلموا له، تەسمیل بن بە ئەمرەکانی خوا، تەسمیل بن بە خوای گەورە، من قبل ان یأتیکم العذاب ثم لا تنصرون، لە پێشەوەی عەزابێکتان بۆ بێت کە کەس نییە ڕزگارتان بکات. بۆیە تەسمیل بین بەو کەلیمەیە، وەکو لە سورەتێکی تردا خوای گەورە لە سورەتی لوقماندا ئەفەرمێت، ومن یسلم وجهه الی اللە، هەرکەسێک کردەوەکانی خۆی تەسمیل بکا بۆ خوای گەورە و میهرەبان بە ئیخلاسی، ئینقیاد ئەوەیە خۆت تەسمیل کەی ملکەچ بی بە ئەمرەکانی خوا، ومن یسلم وجهه الی اللە وهو محسن وهو متبع فقد استمسک بالعروە الوثقی وإلی اللە عاقبە الامور. بۆیە یەکێ لە سەحابە ناوی زوبەیرە ڕەزای خوای لێ بێت ئەفەرمێت من زەرعاتێکم هەبوو کابرایەکی تری ئەنساری ئەو زەرعاتێکی هەبوو بە تەک منەوە کاتێ ئاومان ئەدا من وتم با ئەوەڵجار من ئاوی بدەم لە پاشاندا ئاوەکە بەڕەڵا ئەکەم بۆ لای تۆ تۆ ئاوی بدە فەرمووی نەخێر من قەبوڵم نیە ئەبێ ئەوەڵجار من ئاوی بدەم و هەتا چوونە لای پێغەمبەر صلی اللە علیه وسلم بیکەن بە حەکەم و حوکم بکات لە بەینیانا کاتێ حاڵەکەیان بۆی باس کرد پێغەمبەری خوا فەرمووی صلی اللە علیه وسلم ئەی زوبێر تۆ جارێ باخەکەت ئاو بدە لە پاشاندا ئاوەکە بەرەڵا بکە بۆ هاوڕێکەت بە ئەوش باخەکەی ئاو بدە فەرمووی ئەی پێغەمبەری خوا ئەوە حەقت داوە ئەو ئەوەڵجا ئەو ئاو بدا هەر لەبەرئەوەی کوڕی میمکتە؟ ئاوای پێ وت بە پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕازی نەبوو بە حوکمی بۆیە ئیمامی بوخاری کاتێ ئەم حەدیسە ڕیوایەت دەکات زوبەیر ئەفەرمێت ئەم ئایەتە وا تێئەگەم لەسەر ئێمە دابەزی فلا وربک لا یؤمنون پێغەمبەری خوا فەرمووی ئەی زوبێر تۆ ئاوەکەت بدە و ئەمجا ئاوەکەت قەتع بکە و مەیە لە بۆی بڕا دەموچاوی پێغەمبەر صلی اللە علیه وسلم تێک چوو سوورەوە بوو فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینهم خودا ئەفەرمێ نەخێر بە گەورەی و عەزەمەتی خۆم ئەی محمد صلی اللە علیه وسلم ئەو کەسانە ئیمانیان لاوازە ئیمانیان نییە کە کاتێ تووشی موناقەشەیەک و تووشی مشاجەرەیەکە بن لە بەین یەکا هەتا تۆ نەکەنە حەکەم کاتێ تۆ بکەنە حەکەم ثم لا یجدوا فی انفسهم حرج مما قضیت کاتێ حوکمەکەی و قەزاکەی نابێ لە دڵتا هیچ بمێنێ بەرامبەر ئەو حوکمەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ویسلموا تسلیما ئەبێ تەسمیل بی بە حوکمی خوا بۆیە یەکێک لە شەرتەکانی لا الە الا اللە ئەوەیە الانقیاد ئەوەیە ملکەچ بی تەسمیل بی بە ئەمرەکانی خوا تەسمیل بی بە ئەمرەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆیە برا بەڕێزەکانم وشەی لا الە الا اللە کەلیمەیەکی زۆر گەورەیە لە حەدیثێکدا کە لە سلسلە صحیحە هاتووە حەدیثی 3004 حەدیثی 3048 ئەم حەدیثە صحیحە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێت كان رجل ممن كان قبلكم پیاوێک هەبوو لە پێشی ئێوەوە لم يعمل خيرا قط إلا التوحید ئەم پیاوە هیچ کردەوەیەکی چاکی نەبوو ئیلا تەوحیدی هەبوو ئەیزانی خوای گەورە و میهرەبان شایستەی هەموو شتێکە ئەیزانی لا اله الا اللە یەعنی چی ئەم پیاوە تەوحیدی هەبوو ئەیزانی هەرچی عیبادەت هەیە ئەبێ سەرف بکرێ بۆ خوای گەورە و میهرەبان کاتێ ئەم پیاوە کەوتە سەرە مەرگەوە منداڵەکانی بانگ کرد وتی ئەی ڕۆڵەکانم چۆن باوکێ بووم بۆ ئێوە وتیان خەیر و ئەب باوکێ گەلێ چاک بووی دەفەرمووی وەسیەتتان بۆ ئەکەم کاتێ من مردم بمسوتێنن لاشەکەم بکەن بە غەڵوس لە پاشاندا بیکوتن بیکوتن لاشەکەم بهاڕن لە ڕۆژێکدا بایەکی زۆر قایم هات نیوەی لاشەکەم بدەنە دەم باوە نیوەیشی بدەنە دەم بەحرەوە با بڕوا. فواللە لئن قدر اللە علی ليعذبنه عذابا لا يعذبه احدا من العالمین وەڵاهی ئەگەر خوای گەورە و میهرەبان لە قەدەرا نووسیبێتی کە من شایستەی ئەوە بم عەزاب بدرێم عەزابێک ئەدرێم کەس لە دنیادا وەکو من عەزاب ناخوا یا لئن قدر اللە ئەم پیاوە ئەگەر جاهیل بوو بەرامبەر بە سیفاتێک لە سیفاتەکانی خوا ئەگەر خوا بتوانێ زوڵم بکاتەوە ئەوە خۆی لە خۆیدا کوفرە، بەڵام ئەم پیاوە جاهیل بوو بەو سیفاتە کە سیفەتی قودرەتی خوایە، فەرمووی ئەگەر خوا بتوانێ زوڵم بکاتەوە عەزابێکمەدا بەهۆی تاوانەکانمەوە کەس عەزاب وا ناخوا لە عالەمدا. فأمر الله البر والبحر خوای گەورە ئەمری کردە هەوا و ئەمری کردە بەحر کە ئەو لاشەیەم بۆ کۆکەن فإذا هو قائم في قبضة الله ئەمری کرد کابرا خوای گەورە زیندووی کردەوە کن فیکون ئەوە قودرەتی خوای گەورەیە خوای گەورە میهرەبان پێی ئەڵێ ابن آدم ما حملك على ما فعلت چی شتێ پاڵی پێتەوە نا چی شتێ وای لە تۆ کرد کە وەسیەت بکەی بۆ مناڵەکانت ئاوهات لێ بکەن قال ئەی ربی من خشیتک وانت اعلم خوای گەورە و میهرەبان وەڵاهی لە ترسی تۆیە ئەم وەسیەتەم کرد وە خۆتش چاک ئەزانی چەنێ لێت ئەترسم قال فغفر له بها خوای گەورە و میهرەبان فەرمووی بڕۆ ئەوە لێت خۆش بووم بها بەهۆی تەوحیدەکەیەوە کە هەیبوو قال پێغەمبەری خوا ئەفەرمێت ولم يعمل خير قط إلا التوحيد هیچ کردەوەیەک چاکی نەبوو ئیلا تەوحید نەبێ ئیلا یەکتا پەرستن نەبێ کە ئەیزانی عیبادەتی خوا هەر بۆ خوایە کە لا الە مەعنای چیە الا اللە مەعنای چیە فەزڵی گەلێ زۆرە کەلیمەی لا الە الا اللە ئەم پیاوە یەک خەیرێکی نەبووە تاوانێ زۆری هەبووە وە جاهیل بووە بەرامبەر بە سیفەتێک لە سیفەتەکانی خوا خودا ئەفەرمێت فغفر له بها بەهۆی تەوحیدەکەوە خوای گەورە فەرمووی بڕۆ ئەوە لێت خۆش بوو بۆیە برا بەڕێزەکانم بە کەمی نەزانین ئاگەداری ئەو کەلیمەیە بین ئاگەداری ئەوە بین کە مەرجەکانی جێبەجێ بکەین بەشکم خوای گەورە و میهرەبان بە ئیزنی خۆی شادمان بکا بە بەهەشتی پانوبەرین و لە ئاگری جەهەنم بمانپارێزێت. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا ڕەبی خوایە لەبەر خاتر گەورەیەکەی خۆت و لەبەر خاتر بەڕەحمی خۆت خوایە لەبەر خاتر سیفاتە بەرزەکانت یا ڕەبی خوایە لەبەر خاتر ناوە جوانەکانت خوایە شیفای نەخۆشەکانمان بنێری یا ڕەبی خودایە شیفای نەخۆشەکانمان بنێری یا ڕەبی خودایە بارانی بە ڕەحمەتی خۆتمان بۆ بنێری یا ڕەبی خودایە لە گوناهی مردوەکانمان خۆشبی یا ڕەبی خودایە دڵمان پاکەوە بکەی لە هەموو حقد و حەسەدێک یا رب العالمین یا ربی خودایە کەلیمەی لا اله الا اللە محمد رسول اللە زیاتر بچەسپێنی لە دڵماندا لە کردەوەکانماندا ڕەونەق بداتەوە یا رب العالمین یا ربی خودایە بە ڕەحمی خۆت ڕەحممان پێ بکەی یا ربی خودایە ئەمن و ئاسایش بخەیتە بان وڵاتەکەمانە خوایە ملەتەکەمان سەربەرز بکەی سەرفراز بکەی لە دنیا و لە قیامەتا یا ربی خودایە هەچیمانێ لەبەر خاتری تۆ بێ و بۆ تۆ بێت یا رب العالمین آمين آمين والحمد لله رب العالمين سبحانك اللهم وبحمدك.